لە کفنەوە لە قالبەوە لە بلوکەوە لە قەبر لێدانەوە هەمووی بەلاشەوە. دەستەی هەموو جەماعەتی خۆی و ساڵانەش گەلەک زۆرە خەڵکی ڕواندزێ بە خۆبەخشی هەموو پێکەوە بە دەست جەمعی بێ فەرق و بێ فەرق جیاوازی هەموو خەریکی کار خێرخوازینە نمونەش هەر ئەو کاری لە کار خێرخواز گەلەک زۆر هەر لە هەرکەنانی قەبر و شاردنەوەی مردی و شوشتنی مردی و لەو شتان هەمووی خێرخواز و هەمووی خۆبەخشیە هەتا وەکی قەبرستانیش هاردووانی هەمووی بەلاش هەمووی خێرخوازی خەڵکەشی گەلەک زۆر ئامادەی لۆ کاری خێرێ ئەویشان هەمووی کرد ئەستۆی خۆی هەموو بە خێرخوازی کرد لەخوای بە زیادی نەکەلو ناو ڕوانزێ ئێستا دەرەوەی ڕوانزێش سوودمەندن لەو تابوتانە کەلو هەموو گۆڕستانەکانی دەوروبەری ڕوانزێ یان دابین دەکەین و لۆیان یەکێک لە تایبەتمەندیە جوانەکانی شاری ڕەواندز کە جیاوازی کاتەوە لە دەوری خۆی ئەو گیانیە هاریکاری و تەبایی و پێکەوە کارکردنەی کە لە نێوان تاکەکانی هەیە مانگانە هەر کاتێک پێویست بکاتن بۆ سەرگۆڕەکان کۆمەڵێکی زۆری خۆبەخش ئامادە بن بە مەستی دروستکردنی تابوت بۆ کۆچکردوانی ئەو شارە جاری وا هەیە بەشی بەشی زیاد لێرانە بۆ شارەکانی تریشە بن و لێرەش هیچ جیاوازێک نییە لە نێوان بەرپرسێک و هاوڵاتێک بێت هەموویان بێکەوە وەکو برا ئیش لەو کارە خۆبەخشیانە. لێرە برایەتیە وەکو برایەتی وەکو خەلکی مەنتەقە هەمووی بە هاوکاری هەموو خەلکی ڕانجێ یعنی لە قالب تێکردن و لە قەبر لێدان لەو شتەی هەمووی هاوکاری یەک دیە هەمووی پارێ بەس لێرە ئەو شتە نییە لە خوای بەزیادی بی لە کفنەوە لە قالبەوە لە بلوکەوە لە قەبر لێدانەوە هەمووی بەلاشەوە لۆ مەنتەقەش لۆ دەور پشتیش بە بەلاشیانە دەینێ هەر قەبرستانیش پێویستی پێ بی ئەی دەینێ.